سڵاوتان لێبێ، بەیانی هەموو لایەکتان باش، هیوای تەندروستی باش بۆ هەموو لایەکتان ئەخوازم. ئەمڕۆ چەندین چەند یاریەکی ئاسان ئەکەین بۆ بەشی خوارەوەی جەستە، lower body، کە لە هەموو شوێنێک ئەنجام ئەدرێ، لە ماڵەوە، لە باخچەکان، لە جیمەکان، یاریەکی چەند ئاسانە هەموو کەسێک ئەتوانی ئەنجامی با. بەڵام پێشتر ئەبێ stretching یاخود cardio یەک یاخود چەند جوڵەیەکی یەواشتری بۆ بکەین بۆی ئاستی ئۆکسجین لە ناو خانەکانمانە زیاد بکەین، دواتر دەست دەکەین بە ڕاهێنانەکانمان. یەکەمیان لە کەمەرەوە دەست پێکەین، قاچەکەمەوە تەقریبەن تۆزێک لە شانم پانتر بێ، چەپ و ڕاستی پێکەم بۆ چەند جارێک، 10 جار، 15 جار، بڕبڕەی پشتم ئەسوڕێنم. دواتر قاچ دائەخەم بەپێی ئاستی شانم، ئەمجارە بۆ خوارەوە، یەک، بە هەمان شێوە 10 جار، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. بەپێی توانای خۆت دەست ڕائەکێشی بۆ خوارەوە. دواتر یەمە سەر ئەژنۆکانم بۆ بەشی دەرەوە لەگەڵ هاوکارم مامۆستا میران بۆ دەرەوە 10 جار، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. دواتر بە پێچەوانە بۆ ناوە، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. دواتر ئەچینە بۆ بەشی خوارەوە لای قاچم بۆ بەشی دەرەوە، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. دواتر چەپ، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. ئەمانە ئەنجامێن بۆی دوور بم لە پێکان. دواتر دەست ئەکەین بە ڕاهێنانەکانی خۆمان. چەند ڕاهێنانێکی زۆر زۆر ئاسانە. سەرەتا بە jump squat دەست پێکەین. تۆزێک لە شانم زیاتر ئەیکەمەوە بۆی jump ەکەم بە شێوازێکی زۆر زۆر باشتر بێ. ئەگەر وابێ ڕەنگە لە کاتی jump ەکەیا تۆزێ لەرەلەر لە جەستەتا ڕووبا یاخود بکەوی. بەڵام ئەگەر قاچم بکەمەوە jump ەکە زۆر زۆر بە ئاسانیە. jump ێکی یەواش، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. زۆر باشە. ئەگەر دیقەت بن تا ئێستا هەناسەبڕکێمان تێکەوە، ئەوە کەواتە ئێمە لە جوڵەیەکی زۆر زۆر باشاین، لە چەوری سووتێنەر چەوری ئەسوتێنین، واتە کالۆریمان لە دەستین. دواتر دەستەکەین بەچی؟ squat لەسەر ئەژنۆ بەم شێوازە، یەک، بەهەمان شێوە 10 جار، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. rest ێک وەرەگرین نیو خولەک بۆ خولەکێک rest ێک وەرین بۆی ئاستی لیانی دڵت ئاسایی بێتەوە. زۆر باشە. دواتر بۆ ناو قاچ بەکارین بینی قاچەکانمان lateral squat ە. قاچم تەقریبەن بە درێژایی مەتر و نیوێک ئەیکەمەوە، تەواو دابەزم، یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، 10. دواتر rest ێک وەرگرم، ئەتوانم دووبارەی کەمەوە ئەم ڕاهێنانە. سێ دەی یاخود چوار دەی ئەتوانی دووبارەی کەینەوە، بەڵام ئێمە بەهۆی کەمی ماوەکە یاریەکان کەم ئەکەینەوە. دواتر deadlift ئەکەین بۆ بەشی پشتەوەی قاچ و سمتمانە بەم شێوازە لەگەڵ lateral side ە بەم شێوازە چەپ و ڕاستی پێکەم. ئەمە یەک، ئەمە دوو. بەڵام بە مەرجێک ئەبێ پشت ڕێک بێ. سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە. ئەگەر دیقەت بەن یاریەکانمان زۆربەی هەواییە واتە ئامێر و کێشی تیا بەکار نایەت. ئەم ڕاهێنانە کە کردوومانە بۆ بەشی پێشەوە بۆ بەشی تەنیشتان یاریەکانمان کردووە. یاریکی ترمان هەیە بۆ hamstring بەشی دواوەیە. بەم شێوازە ئەتوانی دەست خەی سەر تەختەیەک لە ماڵەوە یاخود کورسیەک بەم شێوازەیە دە جار ڕاست یەک ئەم ماسوکەی بەشی پشتەوە ئەگوشم دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت دواتر چەپ یەک دوو سێ چوار پێنج شەش، حەوت، هەشت، نۆ، دە. کۆتا یاریمان یاری hip thrust ە بۆ بەشی سمتە بەم شێوازە پاڵەکەوم دەسم دانێم تەواو سمتم ئەی گوشتم کە بەرزیەکەمەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. دەست خۆش مامۆستا میران. ئەم ڕاهێنانە بۆ توندکردنەوە و بەهێزکردنی ماسولکەکانی بەشی قاچ و سمتە. هیوادارم سوودتان لەم چەند ڕاهێنانە بینیبێ و کاتێکی خۆش.